Ji Dengê Amerîka li Washingtona paytext im, xelekeke nû ya bernameya Kurd Connection ya ku bi awayekî zindî li ser kanala NRT û platformên Dengê Amerîka tê belavkirin ji we bîner hêja re pêşkêş dikin. Silav û rêzê min Salih Demîcir û hevkara min Befra û Nûrî. لە بەرنامەی ئمڕۆی کورد کۆنێکشن دواین زانیارییەکان لەسەر هێرشەکەی سەر هەولێر و هەروەها دواین زانیارییەکان لەبارەی لێکۆڵینەوەکان سەبارەت بە هێرشەکەی سەر کۆنگرسی ئەمریکا دەخەینە ڕوو. ئەم هەروەها بەحسا گرتنا هەن ڕۆژنامەڤانان لە دیاربەکرە ترکیە و ئاگاهیێن داوی لە دۆر ئۆپەراسیۆنا پلانکریا ترکیە لە دۆر باکور و باکورێ ڕۆژهەڵاتێ سوریە و هەن مژارێن دن ژی دکن. وەزیری دەرەوەی تورکیا ڕۆژی چوارشەممە ڕایگەیاند، پلانی نەتەوە یەکگرتووەکان بۆ کەمکردنەوەی قەیرانی خۆراکی جیهانی بە دەستپێکردنەوەی هەناردەکردنی دانەوێڵەی ئۆکرانیا لە ڕێگای ڕێڕەوێکی دەریاییەوە کارێکی ماقولە و هەروەها پێویستی بە گفتوگۆی زیاترە لەگەڵ مۆسکۆ و کیێڤ بۆ دڵنیابوون لە پارێزراوبوونی کەشتییەکان. مەولود چاوشئۆغلۆ گوتی کۆبوونەوەکەیان لە ئەنکەرە دەستکەوتی هەبووە و لێدوانەکانی ئەم دوایەی سەرۆک ڤڵادیمێر زێڵێنسکیش وا پیشان دەدا کە ڕەنگە بنەمایەک بۆ گەڕانەوە بۆ گفتوگۆکان لە ئارادا بێ. لەگەڵ ئەوەشدا باڵوێزی ئۆکرانیا لە تورکیا ڕووسیای تۆمەتبار کرد بەوەی کە پێشنیاری ناواقعی خستووەتە ڕوو وەک پشکنینی کەشتییەکانی ئەو وڵاتە. وەزیرێن دەرڤەیێن ترکیە و ڕووسیایێ دۆه لە بەشتەپێ جڤیان و کۆمبوونا وان بال کشاند سەر ئۆپەراسیۆنا لەشکەرییا پێشبین یا ترکیە لە باکورێ سوریێ د راپۆرتێ دا پەیامنێرێ راپۆرتا پەیامنێرێ مە دە لە ئەنقەرێ پسپۆر و سیاسەتمەدار ژ دەنگێ ئەمریکا را ڤێ کۆمبوونێ شرۆڤە دکن. Dîtinên ku di navbera wezîrê karê der yê Tirkiyê û Rûsyayê de çêbû bandora xwe didomîne. Her du wezîr li beramberî kamerayan ragihandin ku ew li ser meseleyên korîdora xurek û terorîzmê rawestiyane. Wezîrê Karê Der yê Tirkiyê Mevlût Çavuşoglu di qisedana xwe de ragihand ku li Sûriyê çareseriya hîmî ya siyasî ye. Çavuşoglu li ser operasyona Bakurê Sûriyê jî rawestiya û got, Em Kurdên Sûriyê wek pkk YPG nabînin. Em dijî terorê ne û dixwazin ku li Bakurê Sûriyê were paqijkirin. Helwesta me li hemberî Swîd û Fînlandiyayê jî ev e. Di vê civînê de em li ser operasyonê jî rawestiyan. Wezîrê Karê Der yê Rûsyayê Sergey Lavrov jî di axaftina xwe de got, Em di warê ewlekariya Tirkiyê de hesasiyeta wan girîng dibînin. Lavrov dewleta Yektiya Amerîkayê û Netewên Yekbûyî jî tewanbar kir û got, Ew rejîma heyî wek rejîma Esad diyar dikin û helwesta neyînî derdixînin pêş. Ev jî li Sûriyê çareseriyê nayne. Serokê Navenda Lêkolîna Rojhilata Navîn Orsamê Ahmet Uysal li ser vê hevdîtinê ji bo Dengê Amerîkayê re qise kir. Uysal amaje kir ku Rûsya di warê operasyona Sûriyê de nerm bûye. Rusya'nın Suriye operasyon konusunda daha çok yumuşadığını görüyoruz. Rûsya di warê operasyona Sûriye pitir nerm bûye. Lavrov di qisedana xwe de got, Amerîka li herêmê rêkxistiyên terorê xwedî dike. Bi ya min li vê derê behsa pkk û YPKê dike. Di îfada wî de ev e me hez kir. Ev e jî diyar dike ku mijar hatiye rojevê. Lê dîsan jî ev mijare gelek fereyên wê hene. Amerîka heye, dîsan Iraq û Sûriye heye. Di hevdîtinê de berhevkirina enerjiya navokî, S 400 heta Ukrayna û Krîmya hate qisekirin. Li Tirkiyê hin kes her çiqas vê yekê wek rêdana operasyonê şîrove bike jî lê gelek stratejîst jî wiha temaşe nakin. Ew gava vê yekê şîrove dikin, radigihînin ku Lavrov hesasiyeta Tirkiyê pejirandiye lê ew nayê wateya ku rê ji operasyonê re were vekirin. Hdp bi tundî dijî operasyoneka gengaz e. Parlamenterê HDP'ê Mehmet Ruştî Tiryakî dibêje, heke Rûsya rê bide Tirkiyê dê bi hezaran kes jiyana xwe wê ji dest bide. Îhtîmal e ji xwe dewleta Tirkiye eger misade ya Amerîka ya Rûsya misade nede Tirkiye ne mimkun e li wê operasyonekî şerekî bimeşîne. Yanî em dikarin bêjin ji hem ji her alî di bandor di bi kontrolê dewletê Rûsya û dewletê Amerîkayê ji xwe bê izin nikare bikeve wan dera. Îhtîmal e ji ber ku şerê navberê Ukrayna û Rûsya dewam dike, îhtîmal e ku Tirkiye ji Rûsya re bêje ez nake di vî şerî de ez ê tu cî negrim. Hûn jî rê bidin min ez operasyonekî bimeşînim. Îhtimal e vana lê belê eger Lavrov û Rûsya rê bidin Tirkiyeyê ew ê xirabîkî pir mezin be. Dawiyê pir xirabîkî pir mezin e. Bi hezaran însan îhtimal e bimirin. Ji ber wî eger li dinyayê kî kî însanekî aşîtîxwaze be lazim e li hemberê vî operasyonê bisekine. Serdana Wezîrê Karê Der yê Rûsyayê Sergey Lavrov wê ji bo Tirkiyê çi bîne an jî neyne? Eva wek pirsekê hê jî zelal nebûye. Lê li gorî şîroveya tê amajekirin ku Rûsya di şera Ukraynayê de gelek ketiye nav tengasiyan. Li ber vî jî dixwaze ku hin pêveberdanan jî bide Tirkiyê. Eyûp Demîr, Dengê Amerîka, Enqere. Ji bo zanyariyên bêhtir li dor kombûna wezîrên Tirkiyê û Rûsya û herwiha operasyona Tirkiyê niha hevkarên me Ozlem Yasak ji Navenda Nûçeyên Dengê Amerîka û Eyûb Demîr peyamnêrê me li Enqerê bi me re ne. Dema we baş Eyûb kombûna doh ya wezîrê derve yên Tirkiyê û Rûsya di medya Tirkî de çawa tê behskirin û bi taybetî dor operasyona plankirî ya Tirkiyê de? Ji xwe li ser daxuyaniya Lavrov herî zêde şîrove tê kirin. Mesela Lavrov gotibû ku em fikara Tirkiyê di cî de dibînin. Rastî medya Tirkiyê ji xwe sedan not di bin kontrola desthilatiyê de ye. Dikarim bêjim ku ev medya tevahî diyar dikin ku dibêjin yanê Lavrov di wî warî de rêyeka rê vekiriye û ji bo wî jî pêk yanê pêşiya Tirkiyê de astengek tune Tirkiye dikare operasyon bike. Di aliyê din de jî medya din jî dibêje ku di vê hevdîtinê de hîç tiştek derneket ji bo ku Lavrov ji bo Tirkiyê rê jî venekir û xurekê ku em bêjin li Ukraynayê vegostana jî tiştek di vî warî de jî tiştekî dîtbar derneketiye pêş. Lê di aliyê din de wexta ku em temaşe dikin rastî pişt vê hevdîtinê de jî hin tiştên din derdikevin pêş. Mesela ji bo operasyonê heya niha jî tiştekî dîtbar derneketiye. Di warê Rûsyayê de jî tiştê ku duh gotin bes ev e. Lê çapemenî bi şiklekî din temaşe dike. Dîsa nav vê ewê de tê diyarkirin ku mesela ew xurekên ku li ewê li Ukraynayê wê bê veguhastin ji bo Tirkiyê sedan 25 wê daşikandin çêkin û ji bo wî jî ana gotûbêjek li vê derê heye. Di aliyê din de jî tevahî wexta ku em didin ber çav rastî hatina Lavrov êdî hêdî hêdî sar dibe rojeva Tirkiye an jî rojeva ku rewşa Tirkiye ya rasteqîn derdikeve pêş. Belê. Ozlem li Amerîka çi tiştên nû hene? Di vê derbarê de behsa çi dibe îro? Washington doh roja Pêncşemiyê civînek gelek girîng hate derxistin. Komîteya Têkiliyên Derve ya Kongresa Amerîka rûniştinek bi navê Siyaseta Derve ya Amerîka, Siberoja Siyaseta Derve ya Amerîka li Sûriyê darxist. Di vê rûniştinê de karbidestên payebilind yên Wezaretên Derve û Berevaniyê yên Amerîka ragihandinên girîng diyar kirin û bersivên kanûnderên Amerîka dan. Li vir Barbara Leaf, alîkara Wezîrê Derve ya Amerîka ragihand ku li bakurê Sûriyê bo niha ewlehî û aramî ava bûye û ev yek jî bi saya hevkariya bi hêzên Sûriyê demokratîk ava bûye û domandina vê hevkariya Amerîka û Sûriyê hêzên Sûriye demokratîk gelek girîng e. Wê ji kanûnderên Amerîkî parastin û domandina vê hevkariyê xwest. Her wiha Leaf ragihand ku wan karbidestên Amerîkî ji karbidestên Tirkiyeyê re fîkarên xwe û nêrînên xwe her wiha nerazîbûnên xwe ji karbidestên Tirk re ragihandine. Ser vê daxuyaniya Leaf kanûn senatorekî Amerîkî jê pirsî gelo ew ê Tirkiye ji plana xwe ya operasyonekî leşkerî dev berde yan jî na, Leaf diyar kir ku li gor pêzanînên wa û pêşbîniyên wan mixabin wê Tirkiye ji vê operasyonê plana xwe dev bernede. Belê Ozlem Eyûb li Tirkiyê em bibêjin Kurdên Tirkiyê di vê derbarê de behsa çi dikin? Em dizanin ku hinek ji wan renge bi aşkereyî dijî operasyoneke wiha re binin, hinek ji wan helwesteke nermtir ew bikin. Yanî Kurdên Tirkiyê di vê derbarê de çi dibêjin? Li vê derê yanî wexta ku em temaşe dikin bivê nevê tedî Lavrov gotibû ku em hesasiyeta Tirkiyê dizanin. Lê rastî Kurd jî dipirsin ji Lavrov dibêjin ku baş e hûn hesasiyeta Tirkiyê dizanin çima hesasiyeta Kurdan nizanin? Yanî ji bo wî jî li ser Rûsyayê jî daxuyaniyê ku tê dayîn ji aliyê Kurdan ve rexne li ser Rûsyayê derdikeve pêş. Ji bo ku pirsgirêka Kurd hê jî li Tirkiyê wek meseleka mezin derdikeve pêş di aliyê din de jî wek Bakurê Sûriyê diyar dikin ku cihê herî aram e, cihê herî ku mirov bikaribe li wê derê jiyan bike, rewşeke wisa derketiye. Tirkiye bi vê operasyonê dixwaze ku rewşa wê derê, aramiya wê derê dûr bix, yanî ji aramiyê dûr bixîne. Şîrove ku tên kirin zêdetir li ser vana derdikevin pêş. Ji bo wî jî yanî tê diyarkirin ku li Tirk yanî Tirkiye pêwîst nîne ku operasyoneke wiha bike. Ji xwe rewşa Tirkiye pêwîst nîne ku bi şiklekî wiha jî derkeve pêş. Baş e, Eyûb Demîr ji Enqerê û Ozlem Yasak ji Navenda Nûçeyên Dengê Amerîka gelek spas ji bo dema. Gelek spas. دوو بەرپرسی باڵای یەکێتی ئەوروپا ڕۆژی چوارشەممە هۆشداریان دا سەبارەت بە کەمی خۆراک لە جیهاندا بەهۆی شەڕی ڕووسیا دژی ئۆکرانیا و گوتیان ئەم جەنگە وایکردووە ئۆکرانیا نەتوانێ ملیۆنان تۆن دانەوێڵە لە ڕێگەی دەریای ڕەشەوە هەناردەی شوێنەکانی وەک ئەفریقا بکا. زانیاری زۆرتر لەم ڕاپۆرتەدا دەبینین. Di roja çarşemê de her du berpirsên herî ast bilind di Yekîtiya Ewropa de hişyarî dan di derbarê kêmbûna xwarinê li ser asta cîhanê ji ber şerê Rûsya li dijî Okrayna. Ji ber encamên vî şerî êdî Okrayna nema kare bi milyonan tonên genim bi rêka Deryaya Reş bişîne ber bi welatên weke Efrîkya. Seroka Komîsyona Ewropî Ursula von der Leyen û Serokê Encûmena Ewropî Charles Michel got serokatiya civîna Yekîtiya Ewropa dike. Serokê Rûsya Vladimir Putin tawanbar kirin ku ew rê nade Ukrayna rola xwe ya kevneşopî li bazarên cîhanê bilîze wekû dabînkerek serekî di bazarê kelûpelên çandiniyê de got genim jî yek ji wan e. Whether cyclical or structural. Ev dorpêçkirin sar e, hişk e û hîsabkirî ye ji aliyê Putin ji bo hin welat û miletên herê hejar û lawaz di cîhanê de. Her wiha jî xwarin nuha bûye beşek jî cephexana Kremlin ya tîrorê û em êdî nima karin bi deng bên. Wiha Seroka Komîsyona Ewropî Von der Leyen li bajarê Strasbourg li Fransa ji Perlemana Ewropî re got û nerînê xwe anî ziman. Ji aliyê xwe ve jî Serokê Encûmena Ewropî Charles Michel got ku Yekîtiya Ewropa lêgerînê dike ji bo ku karibe sûdê ji sizeyên ser Rûsya bike ji bo alîkariya Ukrayna. Desteserkirina mal û milkên kes û saziyên Rûsî Yên ku siza li wan hatine birîn, têkevin berdest bo alîkariya nûavakirina Ukranyayê û ew tiştekî rewa ye ku Rûsyaya dagîrker bihayê vî şerî bide ji bo nûavakirina wî welatî. Her wiha jî von der Leyen got ku divê Yekîtiya Ewropa bixebite da ku hevkarên bazirganiyê razî bike ku bazarên xwe vekirî bihêlin û alîkariyê pêşkêşî welatên di bin metirsiyê de bikin û piştgiriyê bidin berfirehkirina berhemdana xwarinê li Efrîkayê. Luqman Ehmed, Dengê Amerîka. Hêzên Ukraynî vekişîneke taktîkî ji bajarê Severodonetsk yê Rojhilatê welêt didine ber çavan ku rojê 24 demjimêran ji aliyê hêzên Rûsî ve tê bombebarakirin. Wezîrê Berevaniya Rûsya Sergey Shoigu dibêje hêzên wan bi temamî herêmên niştecîbûnê kontrol kirine û tenê maye ku navçeya pîşesaziyê bi dest bixin. Nêzîkî 800 sivîlên ku ji ber şer asê mane, xwe spartine kargeha kîmawî ya Azot li gorî parêzerê karsazekî Ukraynî ku kompaniya wî xwediya bingehê ye. Parêzerê Domitriy Firtaş behsa sînaryoyeke wek ya bajarê Mariupolê dike ku bi sedan sivîl li gel serbazên Ukraynî bi hefteyan di kargeha pola ya Azovstal de hatibûn ragirtin. کاردانەوەی خەڵکی سەر شەقامی قامیشلۆ لەسەر هاوکارییەکانی ڕژێمی سوریا و هەسەدە چییە؟ زانا عومەر پەیامنێری دەنگی ئەمریکا پرسیاری لە خەڵک کردووە سەبارەت بە هاوکارییەکانی هێزە کوردییەکان لەگەڵ حکوومەتی سوریا بۆ بەرپرچدانەوەی هێرشەکانی تورکیا بۆ سەر ئەو ناوچانەی کە لە ژێر دەسەڵاتی کوردەکاندایە. پێکەوە ڕای خەڵک دەبینین لەم بارەیەوە. û ji mesleha welatê me. و گ ئەم ژ تەجریبا عەفرینێ و ڕەئسلعەینێ ئیستیفادە بکەن. دڤێ جەیشێ سووری و قەسەد و ڕووس بگیێن هەڤدوو گ نەهێلن فاشیێ نیزاما ترکی هجوومی سووریا بکەن. ئەزێ قەی ئا داوی bi hikûmetê rûnenê ti çaresî çareserî li vir çênabe. Ji ber ku yanî ne bi hikûmetê re be ji xwe Amerîka ji me tiştî nake rastî ji te re bêjim. Yanî bi xwe tiştê hat serê me serê kaniyê me dî înşellah neyê ti serê kesekî xasten mentiqa me yê Rojava. Û înşellah di wextê pêş de ew ê baştir bibe wê ew ê milet ji vê qewqe'ê û vê vî hemî han înşellah wê derkeve. Bi xwe em şer naxwazin. Em însanî çawa ne însanî ne însanî ê hirûba ne. Em însanî tu zanî yan însanî vî welatî rûdinên ne elîmîn hirûba ne elîmîn kuştinê ne elîmîn xwînê û ji xwe vî tiştî em naxwazin yanî em. Ku hikûmeta Sûriyê îtîraf me kiriba baş bû. Yanî hema tiştik wek min Cemel Idnû bida me baş bû yanî tiştik îtîraf Kurda kiriba baş bû lê welleh ez têr nabînim ki bide. Yanî ewaya heya jê bê dixwaze wed vegerîne ji berî 2010 ez ê wek berê seyterê bikim. Heya jê bê naxwaze bide. Û tîfaqî kevê her du teref ji vê tenazulata bikin û her du teref jî dext ser wa heye. Ne enu ji serê xwe çûne wê ve birûnin na. Vî terefî Rûsya ji war gotiye û terefê din jî Amerîka ji war gotiye û teban ev tişt bi nerîna me tehdîdatê Tirkî jî tiştik wê tê heye yanî Tirkî tehdîdatê Tirkî jî tê de heye û bigin îtîfaqiyekî ev milet serê xwe ca deynê ser bi elîf bi mirtah razê nema nema bi revê bifikirê nema bi hicra bifikirê ev giş salhê me re ye. Ji ber Kurd ser xaka xwe ne yanî ne ji ezmana hatine û berevaniya ku hêzên Kurdî yan Kurda di herêmê dikiriye bi hezara şehîd şehîd anîn ber vê vê xakê de û Kurd çi cara jî wek dibêje perçebûna xaka Sûrî a yek a yekbûyî nexwestine lê mafê wê na wekû mafeke miletekî di destûrê de gereke bê bê nivîsandin. Her di derbarê vê mijarê de peyamnêrê me li Kobaniyê Mehmûd Balê jî bîr û boçûna xelkê bir ka em bi hev re bibînin ew çi dibêjin. Tedî yanî Tirkan bi va îdiayê xwe hecmê ku Şîmal Şerq Sûriyê bikin hedefê wan jî yek ezmê xwe daxilî yanî hinekî kerkirin bidin daxil Ji bo întîxabat li pêş Erdogan hene. Nuqteyê di diya jî ew taban ku dest Tirka keve teqsîr nakin wê bixwazin va mentîqe vê şirîtê hidûdî bi dest xwe xin. Lê tedî duwel hene yanî duwelê mestir hene Rûsya Emîrkî hene. Ez vê belkî mecalê nadine Tirkan ku Tirk bi vî dewrî rabin. Taban yanî em kanibin Kurd Qesed û taban ku tevî ku hêzê Kurdî jî dijî ew jî tê de beşdar bin wê em e kanibin di mufewadata de nîzamê re xurtir bine û em belkî em kanibin hinek mafê Kurdan jî dest xwe. Hebûnê yanî heger ku bibe demanek ji bo parastinê vê mentîqê çira bira were hey em Em Sûrî ne, em Kurdê Sûrê Sûrî ne. Em dixwazin qedî me bi Şamê çareser dibe. Em bi nîzamê re bigên hinek encamê baş wê baş be ji bo mentiqê û ji bo Kurdan. Yan va bajara ji herbê derketê, ni ava dibe ye, hêdî hêdî çê dibe ye, miletê xwe dest şixul dike, her kesek karê xwe dinêrê. Heger îcar jî tesrîhek derdikeve reîsê Tirkê got, Eger dibê ez kê êrîşekê bikime kar û şixul û îş gî disekine, milet gî li hev dikeve, aramî namîne, tirs û xofek dikeve cem milet. Radibe îcar î dihecire, î derdikeve derva. Yanî milet li vê derê gişkî li hev şaş dibe. Û î didiyan jî got, Bixwazin nexwazin vaya erdê Sûriyê ye, parçakî Sûriyê de ye û yekbûna erdê Sûriyê xwesteka giyan e. Heger artêşa Sûriyê ser sînor bela dibe, ê ê kurmancan bela dibe herdî cem me yek in. Em dixwazin aramî çê bibe, bajarê me gişkî bi silamet be. Bû deh sal ne jir ku sewrê Sûriyê dest pê bê û kurmanca hudûdî xwe gişkî zebt kirê em bên. تهدیدات ترکی هر سال مرا هنه. وقتی هر فتره فترت نه تهدید که نه کار دیمنه نه شغل دیمنه ترسه ملت گیب خدا کتیه. خورد کو بادا نمان مثلا مناطق مدا نمان. چند رونه تهدید خواهیم زیده بونه و بشار نخیره هنه دبی انو که قصد و رژیم سوریه به هفرا دست خوبیه کن حرس حدود دا که ام بخواد بیجن یعنی که از یکی خورده کرد از خود باید تشتێکی پری خۆشە ji ber ku xerab çênebe xerabûn çênebe herb çênebe hicret çênebe ti caran me negote û em ke dewlet dewleteke xwe hana müstakil çêkine em cizekî ji Sûriyê ne û em gişkî ji dimînin bi hevdira Kurd, Ereb, Siryan û Aşûrî gişkî yekin ti xilafî tune em dixwazin selamet, emin hebe, eman hebe. چاوی واشنگتن بەرنمەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەی ئەمریکاوە. لەگەڵمان بن. لیژنەیەکی سەرەکی ئەنجومەنی سیناتی ئەمریکا ڕۆژی سێشەممە بژاردەی جۆ بایدن سەرۆکی ئەمریکا بۆ سەرۆکایەتی ئاژانسی میدیای جیهانی ئەمریکای خستە بەر باس. ئاماندا بێنێت کە بەڕێوبەری پێشووی دەنگی ئەمریکایە بە لێژنەی پەیوەندییەکانی دەرەوەی سێناتی گوت کە دەبێتە سەرکردەیەکی پراگماتیک و ئامادەیە هەواڵ بەو جۆرە بگوازێتەوە کە بە باشترین شێوە لەگەڵ بیسەر و خوێنەر و بینەرەکانیدا دەگونجێ. ئەو وەڵامی پرسیارەکانی ئەنجومەنی سیناتی دایەوە سەبارەت بە چۆنیەتی مامەڵەکردنی لەگەڵ ئەو تەحەدایانەی کە ڕووبەڕووی ڕۆژنامەگەری ئازاد دەبنەوە لە نێوان ڕەوتێکی جیهانی زانیاری ناڕاست و هەروەها باسی لە توانای ئاژانسە ئەمریکایەکەی کرد بۆ گەیاندنی هەواڵەکان بە بینەران لە ژێر ڕژیمە تاکڕەوەکاندا. پێکەوە ڕاپۆرتێک سەبارەت بەم پرسە دەبینین. ئاماندا بێنێت ئەوەی بەڕێوەبەری پێشووی دەنگی ئەمریکا بوو، ناوبراو ئێستا بەربژاری کۆشکی سپییە بۆ سەرۆکایەتیکردنی شەش دەزگای ئەمریکا بۆ پەخشی جیهانی ئەوەی بوجەی ساڵانەی پتر لە 840 ملیۆن دۆلارە. ئێمە لە ساتەوەختێکی گرنگی مێژووداین. ڕۆژنامەوانی و دیبلۆماسییەتی گشتی وەک یەک لەلایەن ڕژێمە ستەمکارەکانەوە زیاتر لە ڕابردوو دەکرێنە ئامانج، بۆ ئەو مەبەستەش ئەفسانە و زانیاری ناڕاست بەکاردێن بۆ لاوازکردنی ئەوانەی هەوڵی ڕووماڵکردنی هەواڵەکان لە سەرانسەری جیهان دەدەن کە جێی متمانە و لەسەر بنەمای ڕاستی و بێلایەنییە. ڕۆژنامەوانی ژیانم بووە. ڕۆژنامەوان و سەرنووسەر و بەڕێوەبەر بۆ دەیان ساڵ و وەرگرتنی خەڵاتی پۆلیتزەر، ئەمانە و سەرباری کارکردنی لە دەنگی ئەمریکا، خاتوو ئەماندا بێنێت بۆ دووەم جار دەبێتە بەربژار ئەوەی لەلایەن ئەنجومەنی سێناتەوە پشتڕاست کراوە بۆ بەڕێوەبردنی جێبەجێکاری ئاژانسی ئەمریکا بۆ میدیای جیهانی. دەرهێنەر مایکڵ پاک یەکەم بەڕێوەبەری جێبەجێکار لەسەر داوای بەڕێوەبەرایەتی جۆ بایدن لە ساڵی 2021 دا دەستی لە کار کێشایەوە لە ئاکامی ئەو مشتومڕەی لە کاتی پۆستەکەیدا سەری هەڵدا بەهۆی نیگەرانیەکانی پەیوەست بە سەربەخۆیی دەنگی ئەمریکا لە سەروەختی ڕابەرایەتیەکەیدا. ئایا ئێمە چۆن دەتوانین درێژە بدەین بە ناوبانگی میدیای جیهانی ئەمریکا و گێڕانەوەی ناودارێتی لە نێوان خەڵک و هەروەها لە نێوان هەردوو پارتەکەی ئەمریکا و لە سەرانسەری هەسارەکەماندا ئەگەر داوای زانیاری دادپەروەرانە و دروست و ورد نەکەیت و هەروا ڕاستیەکان بڵاو نەکەیتەوە؟ بە درێژایی نزیکەی 50 ساڵی کاری ڕۆژنامەوانیم تێکۆشاوم، دڵنیابووم لە پابەندبوونم بە بێلایەنی و پەیڕەوی نەکردنی حزبایەتی و گەیاندنی هەواڵ و ڕۆژنامەگەری بێلایەن. من بەردەوام دەبم لە جێبەجێکردنی ئەم پرینسیپانە و هەروەها ئەو پرینسیپانەی کە بە گوێرەی میدیای جیهانی ئەمریکایە و درێژەپێدانیان لە ناخمدایە. هەروەها هیچ بوارێک بۆ حزبایەتی لە نێو دەنگی ئەمریکادا نییە. بەڵام ڕەخنەگران دەڵێن گوایە لە ماوەی سەرۆکایەتی ئاماندا بێنتدا ئاستی ورە دابەزی و هەروەها ڕووماڵەکانی دەنگی ئەمریکا لەسەر سەروسەوداکردنی چین لەمەڕ ڤایرۆسی کۆرۆنا نەرم بووە. بێنێت داکۆکی لە تۆمارنامەی خۆی کرد و هەروەها ڕاپۆرتکردن لەسەر ڕژێمە ستەمکارەکان و گوێی لە کۆماریەکان گرت ئەوانەی هانی میدیای جیهانی ئەمریکاییان دەدا بەگژ پڕوپاگندە لە سەرانسەری جیهاندا بچنەوە. At a time when press freedom and democracy are starting to decline. لەو کاتەی ئازادی ڕۆژنامەوانی و دیموکراسیەت دەست بە پاشەکشە دەکەن، پەخشی ئەمەریکا بۆ جیهان ڕۆڵێکی زۆر گرنگی هەیە هەتا بیگێڕێت، کاتێک حکوومەتە ستەمکارەکان دەزگاکانی هەواڵ دادەخەن و. چاودێری کارمەندەکانیان دەکەن. ئەم دەزگایە دەتوانێت زانیاری جێی متمانە و لە کاتی خۆیدا و هەروەها ڕاست و دروست بگەیەنێت. پێویستە زانیاری هاوسەنگ و بێلایەنانە بگەیەنێتە کۆمەڵگای نیودەوڵەتی. لێرەدا ئەمە دروستە، بەتایبەت لەو ناوچانەی جیهاندا کە تێیاندا زانیاری چەواشەکاری و پڕوپاگەندە و هەروەها ئایدۆلۆژی تیرۆرستی بەسەر هەواڵەکاندا زاڵە. وا پێشبینی دەکرێت لە چەند هەفتەی داهاتوودا بەربژارکردنی ئەماندا بێنێت لەلایەن ئەو کۆمیتەیەی تێیدا دیموکراتەکان زۆرینەن پەسەند بکرێت بەر لەوەی لە تەواوی ئەنجومەنی سینات دەنگی لەسەر بدرێت. ئەمڕۆ پێنجشەممە یاسادانەرانی ئەمریکا بڕیارە دەست بکەن بە خستنەڕوو و ڕاگەیاندنی لێکۆڵینەوەکان لە ڕێگای تەلەفزیۆنەکانەوە سەبارەت بە هێرشەکەی سەر کۆنگرس کە لە شەشی یەکی ساڵی 2021 دا ڕوویدا. لێژنەکانی لێکۆڵینەوە لە پشت دەرگا داخراوەکاندا لەسەر ئەو بابەتە کاریان کردووە و چاوپێکەوتنیان لەگەڵ هەزار شایەتحاڵدا کردووە و پێداچوونەوەیان بە دەیان هەزار بەڵگەنامەشدا کردووە. ئیستا بڕیارە لێکۆڵینەوەکان بخرێنە ڕوو. بۆ زانیاری زۆرتر لەسەر ئەم بڕیارە دەڕۆمە لای هاوکارم دەخیلی شەمۆ کە بە شێوەی ڕاستەوخۆ لەگەڵماندایە. دەخیل ئەو کاتەت باش. سەرەتا ئەگەر بکرێ هندێ وردەکاری زیاترمان لەسەر بڕیارەکە بۆ باس بکەی دەخیل. بەڵێ بەفراو دەزانین کە ئەمە کۆمیتەیەکە بە ناوی کۆمیتەی یەک شەشی مانگی یەک کە زیاتر لە ساڵێکە دامەزراوە بۆ لێکوڵینەوە لەسەر ئەو پەلامارە، ئەو ئێریشە لەسەر کۆنگرسی ئەمریکی لە ڕۆژێکی زۆر گرنگی پرۆسەی ڕادەستکردنی دەستهەڵاتی سەرۆکایەتی بە شێوەیەکی ئاشتیانە لە ئەمریکادا. ئەم وەکو بڵێی وەکو خۆت گوتت ئەم کۆمیتە وتوێژی کردووە یان لێکۆڵینەوەی کردووە لەگەڵ سەدان یان هەزار خەڵکا کە ئەوانەی کە شاهیدن ئەوانەی شت دەزانن لەو لەسەر ئەو ڕۆژ لەسەر ئەو کاتە تایبەتە باشە و دەخیل دەمەوێت بەڵێ. بزانم هۆکاری ڕاگەیاندن و پەخشکردنی لێکۆڵینەوەکان لە ڕێگای تیڤیەوە و لە کاتی گرنگی بەرنامەکانیشدا هۆکارەکە چیە؟ یانی بۆ دەیانەوێت زۆربەی خەڵک بینەری ئەم لێکۆڵینەوانە بن؟ بەڵێ، دیموکراتەکان دەڵێن ئەمە ساڵێکە و کاتێکی زۆر درێژە و خەڵکێکی زۆر زیادەش لێکۆڵینەوە لەگەڵیان کراوە، لە پشت دەرگای داخراو بووە، ئێستا دەیانەوێ خەڵکی گشتی ئەمەریکا ئاگاداری ئەم پرۆسەیە بن و ئەمە پرۆسەیەکە وەکو بڵێن مافی ئەمریکییەکانە کە شتێک بزانن لەم کۆمیتەیە کە ئەم کۆمیتەیە چی دەکات چی ناکات، لە لایەکی ترەوە کۆمارییەکان دەڵێن ئەمە یارییەکی سیاسییە دیموکراتەکان ئەیکەن چونکە زۆرینەن دەیانەوێ وەکو چۆن قازانج وەرگرن لەوەی کە هەڵبژاردنەکانی کاتی نیوەی کۆنگرسی ئەمریکا لە چەند مانگی داهاتوودا دەکرێن قازانج لێ وەرەگرن. ئەوە خۆمان دەزانین کۆمیتەکەش زۆرینەی دیموکراتەکانن تەنها دوو ئەندامی کۆماری لەگەڵیانن کە ئەوانەش هەر لە مێژەوە یانی چەند ساڵێکن دژی سیاسەتەکانی سەرۆکی پێشوو دۆناڵد ترەمپ بوونە. باشە ئامانجی لێژنەی لێکۆڵینەوەی کۆنگرس چییە لە لێکۆڵینەوەکان؟ بەفراو ئەوان کۆنگرس دەیەوێت بزانێ لەو ڕۆژەوە لەو کاتە گرنگە چی ڕوویدا، چی بووە، بۆ ئەم پەلامارە کرا لەسەر کۆنگرس. خۆمان ئەگەر باسی ئەوە بکەین چ ڕۆژێکە، بۆ نموونە ئەوە ڕۆژی وەکو گوتم پرۆسەی پرۆسەی کۆتاییە، یانی هەنگاوی کۆتاییە پرۆسەی پەسەندکردنی ئەنجامەکانی هەڵبژاردنەکانی سەرۆکایەتی کە بۆ هەر چار ساڵێ جارێک دەکرێ، ئەوانە لەو ڕۆژە جێگری سەرۆکی ئەمەریکا ی ئەو وەختە سەرپەرشتی کۆبوونەوەکانی کۆنگرس دەکات و بەتایبەت لە ئەنجومەنی سیناتا بۆ ئەوەی ئەنجامەکانی هەڵبژاردنەکان بە فەرمی پەسەند بکرێ. لەو ڕۆژە نوێنەرانی هەموو ویلایەتەکان دێن لە کۆنگرس ئامادە دەبن و ئەنجامەکان ڕادەگەێنن. لەو ڕۆژەدا یان پێشتر ئەو کاتە دۆناڵد ترەمپ خۆمان دەزانین کە دانی بە سەرکەوتنی جۆ بایدنی نەدەهێنا، دەیگۆ هەڵبژاردنەکان کە خۆی دەرچووە. ئیتر ئەوە بوو بە هۆی ئەوەی کە ژمارەیەک لە پشتیوانانی سەرۆک لەو ڕۆژە پەلاماری کۆنگرس بدەن، دەیانەوێ لێکۆڵینەوە لەسەر ئەوە بکەن چەندێک ئەو ئەو کارە خەتەر بوو لەسەر دیموکراسیەتی ئەمریکا، دەیانەوێ ئەوانە بزانن و چەندێک ئەوانەی کە خۆمان دەزانین نزیکەی 800 کەس تاوانبارن بەوە لەو ڕۆژەدا کە نزیکەی نۆ یان 10 کەس کوژراون، ئەمانە دەیانەوێ بزانن چی ڕوویداوە بۆ وا سەرۆک چەندی چەند ڕۆلی هەبوو لەو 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 پەلاماردانە یان پەلاماردانی پشتیوانەکانی خۆیدا. باشە دەخیل وەک دوایین پرسیار ئەگەر بکرێت بە کورتی وڵامم بەیتەوە دەمەوێت بزانم بەو پێیەی کە. با بڵێین زۆرێ لەو کەسانەی کە دەستبەسەر کراون یا لێکۆڵینەوەیشیان لەگەڵا کرا ئەو کەسانە بوون کە دژی هەڵبژاردنەکان بوون و دەوترێ نزیک بوون لە سەرۆک کۆماری سەرۆک کۆماری ئەمریکا سەرۆکی پێشووی ئەمریکا. ئایا ئەو کەسانە کە لێکۆڵینەوەیان لەگەڵا کراوە هیچ هاوکاریی دەکەن یانی هاوکاریان کردووە و دەیکەن؟ هەندێکیان هاوکاریان کردووە، هەندێکیان بە نەپەنی ڕانەگەینراون، هەندێکیان دژ بوونە و نەیانویستە هاوکاری بکەن، ئەوانە پێیان دەڵێن کۆنگرس ئەو وەختە پرۆسەیەک هەیە پێی دەێنن subpoena، داوایان لێ بکرێت کە مەجبوورن ئامادە بن و وەڵامی پرسیارەکان بن، ئەگەر نا زیندانی دەکرێن. دەمویست خاڵێکی تر زۆر گرنگە باس کەم ئەوەیە کە ئەم. زۆر بە کورتی. بەڵێ ئەم لێکۆڵینانە ئەبن بە بنەمای case ە دۆسێی یاسایی و قانوونی لەسەر تاوانەکان کە بە کە کە تاوانەکان ئەو شەو ئەو ئەو ڕۆژە ڕوو ڕوودان بۆ ئەوەی کە کە ئەمە پرۆسەیەکە هەلبەتە وەزارەتی داد بەرپرسە لەوە بەڵام دیسانەوە ئەبن بە بەڵگە لەسەر ئەو کەسانەی کە بەشدار بوون لە تاوانێکی ئەوندە گەورە و بەتایبەتیش کە دیموکراتەکان دەڵێن ئەمە پەلامارێک بوو لەسەر دیموکراسیەتی ئەمەریکا. زۆر باشە زۆر سپاس دەخیلی شەمۆ هاوکارمان لەگەڵ بوو بە شێوەی ڕاستەوخۆ. سەرۆکی ئەمریکا جۆ بایدن ڕۆژە چوارشەممێ بانگ لە سەرۆکên ئەمریکایان کرد دا بچەسپینن ku demokrasî kar dike dema ku wî planên xurtkirina hevkariya aborî û başkirina tenduristî û gihiştina xwarinê li herêmeke ku Çîn lê pêş dikeve ragihandin. Di pêşwazîkirina serokan de li Los Angelesê Biden li cudahiyan mikur hat û qala demokrasiyê wekû riya herî baş ji bo pêşveçûnê kir di demekê de ku serokê Meksîkê red kir ku li kombûnê amade be. Biden plansaziyeke nû ya aborî li seranserî herêmê nîşan da ku wekû bîroke mezin bû lê ji aliyê pêgiriyan de kêm bû di demekê de ku ti sozên gihîştineke berfirehtir bo Kar bo bazaran û piştgiriya darayî nebûn. Biden 300 milyon dolar alîkarî ragihand ji bo çareserkirina bêewlehiya xwarinê ya herêmê ku her diçe zêde dibe ji ber ku êrişa Rûsya ya dijî Ukraynayê hinardekirina genim asteng kiriye. Dengê Emrîka. Çavkaniyeka pêbawer ya nûçe û agahiyan. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Emrîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. دەزگای دژە تێرۆری هەرێمی کوردستان لە بەیاننامەیەکدا ڕایگەیاند، بەهۆی تەقینەوەی درۆنێکی بۆمڕێژکراو لە هەولێر سێ کەس بریندار بوون و ژمارەی ئۆتۆمبیلیش زیانیان بەرکەوتووە. دەزگاکە شەوی چوارشەممە لە بەیاننامەیەکدا گوتی، فڕۆکەیەکی بێفڕۆکەوانی بۆمڕێژکراو کاتژمێر 9:35 دەقەی شەو لەسەر شەقامی پیرمام هەولێر تەقێنراوەتەوە، نووسینگەی سەرۆکوەزیرانی عێراق ڕایگەیاندووە، ئەو هێرشە نیشانەیە بۆ ئەوەی کەسانێک هەن کە دەیانەوێ ئاژاوەکان بەردەوام بێت و زیان بە بوونی حکومەت بگەیەنن. بۆ زانیاری زۆرتر لەسەر ئەم ڕووداوە دەڕۆینە لای پەیامنێرمان ئەحمەد زێباری لە هەولێر و هەروەها دڵشاد ئەنوەر لە کەرکوک. ئەحمەد ئەگەر ئەحمەد با لە تۆوە دەست پێ بکەین، دەمەوێ بزانم دواین زانیارییەکان لەسەر ڕووداوەکە چین؟ بەفراو من لە نێو نەخۆشخانەی emergency شاری هەولێرم، خۆم قسەم لەگەڵ بریندارەکان کرد، یەکێک لەو بریندارانە کە کە دەگوترێت سێ کەس بریندار بوون، من هاتم بینیم سەردانی ژۆرەکانم کرد، لەگەڵ یەکێک لەو بریندارانە قسەم کرد بە ناوی هەردی فەرهاد، پێم وت ئەو بینیم پیاسەی دەکرد، یعنی بەڵام تا ڕادەیەک یعنی بە هێواش پیاسەی دەکرد، پێم وت تۆ یەکێک لە بریندارەکان چیت لێ هاتووە؟ وتی من گوێیەکم تەواو نییە، بەڵام بریندارێکی تر ڕەوشی زۆر باش نییە، بینیم کە بریندارەکان نەخۆشخانەیان بەجێهێشت لەگەڵ کەسوکارەکانیان، وتم ڕووداوەکە چۆن بوو؟ ئەو بریندارە وتی خۆم لە کاتێک داهاتم بۆ ناو هەولێر لە ڕێگەی هەولێر پیرمام نزیک کونسوڵخانەی نوێی ئەمریکا لەوێر دەنگێکی زۆر یعنی بەرز گەیشتە من کاریگەری بەسەر منەوە کرد و وەکو گوێ من کاریگەری بەسەر منەوە کرد دواتر دیار بوو کە ئازاری پێگەیشتبوو بۆ هۆیەوە گەیانرانە نەخۆشخانە. قسەم لەگەڵ وەزیری تەندروستی کرد وتم چەند بریندار بوون ئێوە چۆن گەیشتنە شوێنی ڕووداوەکە وتی لە نەفسی حاڵەتدا ئێمە گەیشتینە شوێنی ڕووداوە کاتێک ڕوویدا ئێمە گەیشتنە شوێنی ڕووداوەکە بە ئەمبوڵانس و تیمێکی فریاگوزاریەوە ئەو بریندارانەیان گواستەوە بۆ نێو نەخۆشخانە کە سێ بریندار بوون برینەکانیان. سووک بوو، ئێستا نەخۆشخانەیان بەجێهێشتووە. بەڵێ. باشە ئەحمەد دەمەوێت بزانم ئەوانە خەڵکی ئاسایین؟ چونکە دەنگۆی ئەوە هەیە کە کەسێکی ئیسرائیلی کوژراوە، ئەمە تا چەند ڕاستە یا پشتڕاست کراوەتەوە؟ من ئەو سی بریندارانەی کە بینیم هاوڵاتی بوون، هاوڵاتی ئاسایی بوون. بەڵێ ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستانیش لە ڕاگەیەنراوێکدا ڕایگەیاندووە کە ئەو درۆنانەی بەکارهاتوون لە شاروچکەی پردێوە بەکارهاتوون بۆ بە ئاراستەی هەولێر، یانی وەک ئەنجومەنی ئاسایش دەڵێتن هەندێک سایتی فەرمی سەر بە هێزێکی ناوچەیی وا بڵاوی کردوتەوە کە ئۆتۆمبیلێکی ئیسرائیلی کراوەتە ئامانج و کەسێکیش کوژراوە. بەڵام وەک ئەنجومەنی ئاسایش دەڵێت بۆ خەڵکی هەولێر و هەرێمی کوردستان و ئەوانەی کە شوێن و جۆری هێرش و لەکەوتەکانیان بینیوە بە چاوی خۆیان بۆ ئەوانە مەسەلەن ئەوانە دەزانن کە ئەو شوێنە کوێ کراوەتە ئامانج شەقامی سەرەکی بووە یانی کە کراوەتە ئامانج ئەنجومەنی ئاسایش دەڵێتن ئەوانەی کە ئەم هەواڵانە بڵاو دەکەنەوە دەیانەوێ شکستی شکستەکانی خۆیان پەردەپۆش بکەن ئەگەر نا بە ناو جەرگەی پایتەخت و شارەکانیان بپارێزن دەڵێن ئەم هەواڵە بۆ خەڵکی هەولێر و ناوچەکە مایەی گاڵتە جاریە داوا دەکەن کە سەروەری خاکی هەرێمی کوردستان و عێراق بپارێزرێت بەڵێ. دڵشاد ئەگەر گوێت لە دەنگی منە دەمەوێت بزانم ئەوانەی کە هەولێریان کردووەتە ئامانج کێن؟ وەک باس دەکرێ دوو سەرچاوەی ئاسایش ڕایانگەیاندووە کە فڕۆکە ئەو بێ فڕۆکە بێ فڕۆکەوانەی کە با بڵێین هێرشی کردووە خراوەتە خوار، ئایا ئەمە هیچ زانیاریەکی داوەتە دەستی بەرپرسانەوە بۆ ئەوەی کە دەستنیشانی بکەن کە هێرشەکە لە کوێوە کراوەتە سەر هەولێر؟ بەڵێ دیارە ئەوەی کە وەکو زانیاری کە بە دەست ئێمە گەیشتووە و ئەتوانم بڵێم بۆشمان پشتڕاست کراوەتەوە ئەوەیە کە وەکو با بڵێم بەیاننامەکەی ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستانیش ئاماژەی پێکردووە کە هێرشەکە لە ناوچەی کەرکوکەوە ئەنجام دراوە بەڵام ئەوەی کە ئێمە دەستمان کەوتووە کە بە سێ خولەک پێش ئەنجامدانی هێرشەکە مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراق ئاگادار کراوەتەوە لەوەی کە هێرشێکی وا بەدەستەوەیە بۆ شاری هەولێر بە بیانووی ئەوەی کە ئۆتۆمبێلێک کە پلەدارێکی ئیسرائیلی تێدایە کە دەکرێتە ئامانج. ئەوەی کە بەرپرسانی هەرێمی کوردستان گومانیان هەیە ئەوەیە کە هێرشەکە لە سنووری حەشدی شەعبیەوە و بە دیاریکراوی گرووپێکی حەشدی شەعبیەوە ئەنجام دراوە، بەڵام ئەوان پێیان وایە ئەوەی کە هێرشەکەی ئەنجام داوە خەبیری وڵاتێکی ناوچەییە هێرشەکەی ئەنجام داوە، بەڵام لە سنووری حەشدی شەعبیەوە هێرشەکە ئەنجام دراوە و ئەوان پێشیان وایە کە پێشوەخت ئامادەکاری بۆ هێرشەکە کراوە بە دەلیلی ئەوەی کە چەند خولەکێک دوای هێرشەکە لە کۆمەڵێک سایت و کۆمەڵێک مەوقعی ڕەسمی سەر بە کۆماری ئیسلامی ئێران و مەوقعی هێرشەکە بڵاو کراوەتەوە و وێنە بڵاو کراوەتەوە واتە پێشوەخت ئامادەکاری کراوە بۆ هێرشەکە ئەمە لە لایەک و لە لایەکی تریشەوە ئەگەر کەمێک دیقەت بدەین کە چەند خولەکێک پێشەوەی کە وەزیری ناوخۆ شەوی ڕابردوو ڕۆیشتووەتە نەخۆشخانەی هەولێر مقابەلەی لەگەڵ بریندارەکان کردووە، باس لەوە کەن کە چەند ئۆتۆمبێلێک کراونەتە ئامانج لە پێشەوانەوە کە ئۆتۆمبێلی ڕەش بوون، ئەمە لەلایەن بەشێک لە ئەوانەی کە با بڵێین ئۆپۆزسیۆن یاخود با بڵێین نەیاری هەرێمی کوردستانن وەکو بەڵگەیەک قۆستراوەتەوە بۆی کە ئۆتۆمبێلەکان بە فعلی خەڵکانێکی تیا بووە کە خەڵکی بیانی وەکو ئەوەی کە ئەوان ئاماژەی پێ ئەکەن ئەمانە ئیسرائیلی بوون، بەڵام بەرپرسانی هەرێمی کوردستان ئاماژە بەوە کەن کە ئەمە بیانوویەکە یاخود با بڵێین سەرەتایەکە بۆی کە ئەیانەوێت شەرعیەتی پێ بدەن بۆی لە هەنگاوی دواترا شتی تر بەرامبەر بە هەرێمی کوردستان بکەن، بۆیە ئەمان ڕەتێکەنەوە، بەڵام ئەوان جەخت لەسەر ئەوە ئەکەنەوە کە بەرپرسێکی ئیسرائیلی تێدا بووە کە هەندێکیان ئەڵێن کوژراوە و هەندێکیشیان ئەڵێن بە باشە سەختی دڵشاد بریندار بووە، بۆیە ئەم کێشمەکێشە پێ ئەچێ لە. دەگەڕێینەوە لای تۆ بەو پێیەی کە ئەمەوێ ئەو پرسیارە لە ئەحمەد بپرسم بەو پێیەی کە ئەحمەد دڵشاد ئاماژەی بەوە کرد کە هێرشەکە پێدەچێ پێشوەخت ئامادەکاری بۆ کرابێت بەو پێیەش کە لە ماوەی ساڵ و نیوێکە ئەمە دوانزەمین جارە کە هێرش دەکرێتە سەر هەولێر پێدەچێ کە بەرپرسانی هەرێمیچ با بڵێین چاوەڕوانی ئەو هێرشەیان کردبێ یانی پێشوەخت ئاگادار کرا ئاگادار بوون لە هێرشەکە؟ من لەگەڵ ئەندامێکی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان قسەم کرد سەبارەت بەو هێرشە وتی ئەمە دوو ساڵ ئەم هێرشانە دەکرێن بۆ سەر هەولێر و هەرێمی کوردستان ئەمە وەکو گوشارێکە بۆ سەر هەرێمی کوردستان و بۆ سەر عێراق ئەمە پەیوەندی بەو ململانێ سیاسیەوە هەیە کە لە نێوخۆی عێراقەوە هەیە و لە وڵاتانی ناوچەکەوە هەیە وەکو گوشارێک بەکاردەهێنن باسی ئەوەی کرد کە ئەمە دوو ساڵە ئەم هێرشانە دەکرێن، ئەمە گوشارە بۆ سەر ناوچەکە دروست دەکرێت، داوا دەکەن کە ئەم هێرشانە سنوورێک بۆ ئەم هێرشانە دابنرێتن، ڕەوانە ڕێز لە سەروەری خاکی هەرێمی کوردستان و عێراق بگرن. وەک کاربەدەستانی هەرێمی کوردستانیش دەڵێن، هەرێمی کوردستان هیچ کاتێک نەبووتە هەڕەشە بۆ سەر. وڵاتانی ناوچەکە، بۆیە داوا دەکەن کە ئەم وڵاتانەش ڕێز لە سەروەری خاکی عێراق بگیرێ. بەڵێ. زۆر باشە زۆر سپاس بۆ هەردوو پەیامنێرمان دڵشاد ئەنوەر و ئەحمەد زێباری کە لە هەولێر و لە کەرکوکەوە لەگەڵماندا بوون. سەرۆکوەزیری عێراقê Mistefa El-Kazimî roja Çarşemê pêşwaziya fermandarê nû yê şanda rawêjkarî û rahênanê ya NATOyê li Iraqê kir. Berpirsan got wan karê erka NATO li Iraqê û riyên xurtkirina pêwendiyên di navbera Iraq û hevalbendiyê de gotûbêj kirin. Di daxuyaniyekê de ku ji aliyê nivîsgeha ragihandinê ya serokwezîr ve hat belavkirin, Kazimî tekez li ser pêgiriya bihêzkirina hevkariya li gel NATOyê di warê perwerdekirina hêzên ewlehiya Iraqê û pêşxistina Şarezayên şarezayiyên wan kir. Serokê Nûneratiya NATOyê behsa girîngiya pêwendiyên bi Iraqê re kir û got ku aramiya wê dê bandoreke erênî li ser aramiya navçeyê û cîhanê hebe. داواکاری گشتیی دیاربەکر 21 ڕۆژنامەنووسی بە بیانووی ئەوەی کە بەرنامەیان بۆ تەلەفزیۆنی میدیا و ستێرک تیڤی پەخش کردووە و دەڵێن پڕوپاگەندەیان بۆ ڕێکخراوی تێرۆریستی کردووە و لێدوانیان لەسەر ئۆپراسیۆنەکانی سوپای تورکیا داوە بۆ سەر باکوری سوریا دەستگیری کردوون. هەموو ئەوانەی کە دەستگیریش کراون کارمەندی هەردوو دەزگای مێزۆپێتامیا و ژین نیوز بوون. زانیاری زۆرتر لەم ڕاپۆرتەی پەیامنێری دەنگی ئەمریکا دەبینین. Roja Çarşemê polêsan avêt ser malên rojnamegerên Ajansa Mezopotamya û Jinnewsê û 21 rojnamegerên Kurd hatin desteserkirin. Dozgerî li ser 102 bernameyên Stêrk TV û Medya TV'yê 82 saet lêkolînan kiriye û dest vê operasyonê kiriye. Hiceta desteserkirina rojnamegerên Kurd ew e ku di televîzyonên Stêrk û Medya TV de bernameyan çêkirine, beşdarê weşanên zindî bûne, li gorî baweriya dozgeriyê propagandaya rêxistina pkk kirine û li dijî operasyonên artêşa Tirkiyê jî şîroveyan kirine. Di nav 21 navan de hevserokên Komela Rojnamegerên Dîcle û Feratê Serdar Altan, Midûra Jîn Newsê Safiye Alagaş, Edîtorê Ajansa Mezopotamyayê Ezîz Oruç, her wisa rojnameger Elî Ertaş jî hene. Li hember vê operasyonê Platforma Jinên Rojnameger, Komela Rojnamegerên Dîcle û Feratê, Sendîkaya Rojnamegeran daxuyaniyek hevpar dan û operasyonê şermezar kirin. Hêjayê gotinê ye ku Hevseroka Komela Rojnamegerên Dîcle û Feratê Dîcle Muftuoglû hefta borî hatibû desteserkirin û roja sêşemê hate berdan. Hiceta desteserkirina wê jî ew bû ka çima ji rojnamegerên girtî re pere hinartiye girtîgehê. Rojek piştî ku Dîcle hate berdan jî Hevserokê Komelê Serdar Altan hate desteserkirin digel 20 hevalê xwe ku ev car Dîcle Muftuoglû ji bo Serdar Altan û hevalên xwe daxuyaniyê da. Dîcle Muftuoglû got niha di ragihandina nêzî hikûmetê de tê xwestin dîtbariyek çêkin wekî ku rojnameger baskên ragihandina rêxistina KCK'ê ne. Ancak sanki gizli sak. Nêrînekî wisa çêdikit qey hevalên me karên qedexe û veşartî dikirin lê ev îdiayên he yê dijî hevalên me çêkirîn hemî vala û direw in. Rojnameger ji nûçeyên xwe berpirs e, ne ji polîtîkên weşandina dezgeha kar dikin raportên xwe dişînin. Em di li hemberî zextê û tundiyê û siyasetên şer serî danaynin. Berdevka Platforma Rojnamegerên Jinên Mezopotamyayê Roza Metîna jî îfade kir ku li welatek ger rojnameger û rewşenbîr di girtîgeha de bin mirov nikare behsa azadiya ramanê bike. Ger îro li welatekî di zindana de rojnameger hebe, nivîskar hebe, helbestkar hebe, ger îro di girtîgehên welatekî de rewşenbîr hebin, em nikarin li wî welatî behsa demokrasiyê bikin, em nikarin li wî welatî behsa azadiyê bike, em nikarin li wî welatî behsa fikir û ramanên azad bikin. Dîcle Muftuoglû û Heqî Bolkan derbarê vê operasyonê de hizr û nêrînên xwe û metirsiyên xwe wiha anîn ziman. Yanî deh sal berî jû ser navê KCK da hem pir kes akademîsyen, siyasetmedar, rojnameger hatibûn girtin. Wê çaxê jî heman hincet gotibûn. Niha jî heman tişt dibêjin. Wê demê gotin Cemaeta Gulen vê operasyon kiriye, wana savciyê wan vê tiştê amade kiriye. Îro jî AKP MHP bi xwe vê operasyonê dikin û navên cuda ser me de datînin û dibêjin hûn terorîst in. Em viya qebûl nakin. Fikara me jî heye ku di van demên heyî de, di rojevê de operasyona li hemberî Federala Kurdistan, Herêma Federala Kurdistan, operasyona li hemberî li Rojava yanî Başûr Rojhilatên Sûriyeyê evana di rojeva Tirkiyê de desthilatdarê yekser di nava konseptekî de li ser viya xeberdanekî dikin û dixuyekî projerekî wana yê heye di civîna mîlî ya ewlehiya Tirkî de û em bêjin di dîplomasiya ku radigihînin de evana bê ku veşêrin jî destnîşan dikin û îhtîmaleke pir mezin ji ber kiryarên xwe yên ji bo rojên pêş eva êrişa pêk hatiye û çapemeniya azad tê xwestin ku bi vê haletî bê bêdengkirin û bê lewazkirin. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Diyarbekir. Ji bo gihandina ava herêmê bo Iraqê çandina hin berheman cotkaran dê were sînordarkirin. Ji ber guhertina keş û hewayê, kêm baran û hişkesaliyê berhemên cotkaran bi temamî kêm bûne û hikûmeta Iraqê hişyarî daye cotkaran ku hin berhemên ku pêwîstî bi gelek av heye neçînin bi taybetî birincê da ku av ji herêmê bigihêje başûrê Iraqê. جووتیاران کۆڵ نادەن لە ئەنجامدانی کشتوکاڵ و چاندنی بەروبوومی ناوخۆیی، سەرباری ئەوەی زۆربەی ساڵەکان بەهۆی هاوردەکردنی بەروبوومی دەرەکییەوە ئەوان زەرەرمەند دەبن. جووتیاران دەڵێن وشکەساڵی و خۆڵبارین وایکردووە ئەمساڵ بەروبوومیان کەم بێت. لە کاتێکدا ئەمساڵ لە هەموو ساڵەکانی تر زیاتر بەروبوومی ناوخۆیی ڕەواجی زیاترە. بەروبوومی ئمساڵ و بۆنەی ئەوەی ئەم خۆڵبارین و کەم بارانیوە زۆر دواکەوتووە عنی ئەبوایە ئێستا هەموو تەماتە ئیسە دەرچوایە بەڵام ئێستا وەتانیا تازە گوڵەکە و تازە بەری داکردە یعنی زۆر فەلاحی وا یعنی مەسرفێ زۆر زۆری کردە هیچ زەمانێکشی نییە ئایا حکوومەت یان ئەگەرەکو لە بازارە بۆی بفرۆشێ فرۆشێ لە بازارشە بۆی نەفرۆشێ مەجبورە فڕێدا چەند ساڵە فڕە دریا بەڵام ئەگوم امساڵ تا ئیسە باشە یعنی ئیسە تەماتە تا 400 و 500 ئەگا بامێ ئیسە حالیان سیە چوارە یعنی امساڵ شتەکان کەمە بەڵام ئەگوم باشە سعری ئیسە باشترە. ناو بازاڕەکانی هەرێم پڕە لە سەوزە و میوە. بەشێکی زۆر لە بەروبوومەکانی بازاڕ هاوردەکراون و بەشێکیشیان بەروبوومی ناوخۆیین. بەڵام وەک فرۆشیارەکان ئاماژەی بۆ دەکەن، بەروبوومی ناوخۆیی خواستی زیاتری لەسەرە. تاکو ناوخۆیی وێسیای ئەمە هیچ بەرهەمێتر نارینە بازاڕ لەبەرئەوە مشتەری و خەڵکەکەمان زیاتر بەرهەمی ناوخۆیی ئەخوا بۆ نمونە کولەکە، بامیەی خۆمان، تەماتە، خەیار، ترۆزی. ئەم نوعە شتێ لە خەڵک زیاتر سەرفی ئەکا، لە میوەکانیش بە هەمان شێوە، قۆخمان هەیە، ئاڵومان هەیە، قەیسیمان هەیە، ئەمانە زیاتر سەرف هەیە لە بازاڕ. زۆر شتێ چاکن ئەمانە، بەڵام ئەمە تا ئەمێ تورکی و ئێرانی نایارین. گەر ساڵانی ڕابردوو گرفتی جووتیاران ساغ نەبوونەوەی بەروبوومەکانیان بێت، ئەوا ئەمساڵ کەماویش یاتە سەر. بەشێوەیەک حکوومەتی عێراق لە ڕێگەی حکوومەتی هەرێمەوە ئاگەداری کردوونەتەوە نابێت هەندێک بەروبووم بچێنن کە ئاوی زۆری دەوێت بەتایبەت برنج. ئەمەش لە پێناو گەیشتنی ئاوی ڕووباری سیروان بە ناوچەکانی تری خوارووی عێراق. بەرە وەڵا وە تۆ سیروان خۆت ئەیبینی لە سەتا 20 ئاوی تیا نەماوە ساڵانی پێشوو ئەوەنە ئاوی تیا بوو یعنی کەس پێویستی وە ئاو نەبوو هەموو جۆگەکان پڕ و بەڵام ئێستا تەنانەت حکوومەت عێراقی هاتە گێچەڵی کردە فەلاح ئەم ناواڵێ ئەبێ معاش و مەرەزە و ئەم شتێ نەمەکەن. کۆڵنەدانی جووتیاران و دەستبەردارنەبوونیان لە کشتوکاڵ لە کاتێکدایە، لەلایەن هیچ کام لە حکوومەتی هەرێم و عێراقیشەوە پشتیوانی ناکرێن تا بەروبوومی زیاتر بخەنە بازاڕەکانەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. بەلێ بەفراو یانی لەسەر ئەو بەحسا چەمێ سیروان کرد ji bilî wî jî li herêmê ceq ceq heye Dicle heye ji hemûya meztir Furat heye bi ser ew hebûna wan çeman de jî tev de hişkesalî heye û bê mewkî nebûna baranê heye ew jî bi rastî jî bandorekê dide tê bîra min. بەداخەوە ئەو بووە بە پرسێکی سیاسی ساڵح و ئێرانیش هەروەها کاریگەری خستووەتە سەر ئەو کەم ئاویە لە. هەرێمدا و ئاوەکەی گرتووەتەوە بۆیە ئاوی با بڵێم ڕووبار و. ئیجا ئەڤ ژی باندۆرەکە ڕاستەڕاست دەدە سەر ژیانە خەلکێ ڕۆژانە شینکایی نەبێ وێ وەختێ باندۆرە وان یانی ژیانە وان دکەڤە مەترسیێ دە. بەداخەوە. بینەرە هێژا کورد کۆنێکشن لە ڤر بداوی هات تا جارەکە دن بمینن دناڤ خێر و خۆشیێ دە. هەر شاد و بەختەوەر بن.